هەندێک جار نەخۆشەکەڵێ دکتۆر کاتێک کە سەیری ناولوتمەکەم زیاد گۆشتێکە بینم ئایا ئەمە چییە و پێویست دەکا کە نەشتەگەری بۆ بکرێ یاخود بەڕێزان سڵاو من دکتۆر سەروەت تۆفیق سانەحمەد پسپۆری نەخۆشی و نەشتەرگەریەکانی قورگ و لووت و گوێ بابەتی گەورەبوونی ڕەفەگۆشتەکانی ناولوتان بۆ باسەکەم کە زۆر جار لەوانەیە ئەم ڕەفەگۆشتیانە لە حاڵەتی ئاسایی خۆیان زیاتر گەورە ببنە هۆی کۆمەڵی دەرکەوتنی کۆمەڵی نیشانی وەکو لووتگیران و بە شێوازێکی نادروست هەڵمژینی هەوا و هەندێک جار بێتاقەتیان بۆ دروستەکە و بەنە بەر بەکارهێنانی هەندێک قەتەرات کە لەوانەیە حاڵەتەکەشیان زیاتر بکات. ئەم ڕەفەگۆشتیانە خۆی لە خۆیانە هەڵەسن بە ڕێخستنی پلەی گەرمای ناو ئەو هەوایی کە هەڵیەمژین و هەروەها ڕادیشێکی دیاری ڕێکە خاک بەوەی کە زیاترین سوود لە هەوای هەڵمژراو وەربگرین. بەڵام لە هەندی حاڵەتی تایبەتە ئەم ڕەفەگۆشتیانە زۆر گەورە بن و لەوانەیە گەورەبوونەکان بە شێوازێکی درێژخایەن بێت و نەگەڕێتەوە جێگی ئاسایی خۆی لەو حاڵەتانی کە لەگەڵی کۆڵەکەی لوتی ناولوت زۆر خوارە بێ نەخۆشەکە هەست بە لوتگیرانێکی بەردەوامەکە و پێویستەکە سەردانی پزیشکی پسپۆر بکە. کاتێ پزیشکی پسپۆر لە نزیکەوە هەڵسەنگاندنی نەخۆشەکە ئەکا هەندێک جار بڕیارەیە کە پێویستەکە ئەم زیاگۆشتە ئەم ڕەفەگۆشتیانە با بڵێن قەبارەکەیان بچووک بکرێتەوانێ بە چەند جۆرێک لە بەکارهێنانی نەشتەرگەری و زۆر جار هەندێک لە نەخۆشەکان لە بەنجامی بەکارهێنانی با بڵێن قەتری ناولوتی بەردەوام بە تایبەتیوانی کە پێیان تێ دژە احتیقان ئەم زیاگۆشتانە زۆر گەورە بن و پێویستەکە حجمەکەیان بچوو کرێتەوە یا بەشێکیان لا ببرێت ئەو کاتە نەخۆشەکە هەستەکە کە هەناسەی باشتر بووە. زۆربەی حاڵەتەکان ئەبێ پزیشک هەوڵبا کە ئەو زیاگۆشتانە هەمووی لە ناو نەبا وەکو ئەو لەبەر ئەو کارانەی کە باسم کرد کە پێی هەڵەسن کە کارێکی زۆر گرنگە ئەوەی کە هەست بە نەخۆشەکە هەست بۆ بکە کە هەوا هەڵەمژێ لەبەرەوە تەنها لە حاڵەتێکی زۆر دەگمەن نەبێت کە نەشتەرگەری بۆ ئەنجامەدرێت. سمارت وەرچەرخانە